ئینسانێک لە دنیادا خوای ناسیوە ئەگەر چەند کاتێکی کەمیش بێ مەلایکە ئەو ڕۆحەی دەبات هەتا دەرگای ئاسمانی حوتەمیشی بۆ دەکرێت و دەچێتە خزمەتی خوای پەرۆدگار لە سەروی عەرشەوە ئەو ڕۆحە پاکە خوای پەرۆدگار دەفەرمێ ناوی عەبدەکەی من لە عیلیین کە پلەی بەرزی بەهەشتە لەوێ ناوی عەبدەکەی من بنووسن لاشەکەی بگەڕێنەوە بۆ سەر زەوی چونکە من لەوانم لە زەوی دروست کردووە ئەگەر لە دنیادا خوات ناسی بێ و بەندایەتیت بۆ خوا کردبێ تۆ زۆر بە ڕێزی لای خوای پەروەردگار پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو ئینسانە کاتێک کە ڕۆحەکەی دەرچوو ڕۆحەکەی مەلائیکە بەرزی ئەکاتەوە بۆ ئاسمان پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ئەو ئینسانە ڕۆحەکەی بەلای هەر کۆمەڵێکا بڕوا کە لە ناو کفنی بەهشتایە کفنێکی حەریری لێ بەهشتەوە بۆ هاتۆ بە تایبەتی بۆنی میسکی لێ دێ خۆشترین بۆن ئەم ڕۆحە بەرزە بێتەوە بۆ ئاسمان لاشەکە دەکەوێت بەڵام ڕۆحەکە بەرز ئەبێتەوە بۆ ئاسمان پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم بەلای هەر کۆمەڵە مەلایکەیەکە دەڕوات ئەو مەلایکانە دەڵێن ئەم ڕۆحە پاکە هی کێیە مەرحەبا لە ئەم ڕۆحە پاکە مەرحەبا لە ئەم ڕۆحە پاکە بێ کە لەناو ئەم لاشە پاکەدا بووە کە ئینسانی ئیماندار و خواناسە ئینسانی ئیماندار ڕۆحی پاکە لاشەی پاکە ئینسانی زاڵم و ستەمکار و بێدین ڕۆحی پیسە لاشەی پیسە بەڵێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم دەڵێن ئەمە ڕۆحی فڵان کەسی کوڕی فڵان کەسە فڵان کەسی کچی فڵان کەسە بە جوانترین و خۆشەویستترین ناو لە دنیادا چی ناوێکی پێ خۆش بووە بەو ناوە بانگی دەکەن پێت خۆشە لە دنیادا بە چی ناوێ بانکری خەڵکی چۆن بانگت کە ئەو مەلایکانە ئەوە بانگی تۆ دەکەن سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت ئەمە ڕێز و حرمەتە تخوا لە دنیادا چی کەسێک ئەوەندە ڕێزی لە تۆ گرتووە مردن سەرەتای ڕێزگرتنی تۆیە بۆ تۆی ئیماندار سەرەتای خۆشیەکان و شادیەکانە ئەم هەموو مەلایکە سەلامی خوای پەرۆدگاریان لەسەر بێ ڕێز لە تۆ دەگرن بە جوانترین ناوت ناوت دەبن دەڵێن مەرحەبای لێبێ ئەمە ڕۆحێکی پاکە ناو لاشێکی پاکە بوو بۆیە خۆشەویستم برای بەڕێزم خوشکی بەڕێزم لە مردن مەترسە خۆت بۆ مردن ئامادەکە بە ئیمان و بە تەقوا خۆت ئامادەکە بە ئیمان و بە تەقوا بۆ ڕەزامەندی خوای پەرۆدگار ئەم ڕۆحە لە لاشە دەرچوو بەلای هەر کۆمەڵێکا تێپەڕی هەمووی سەلامی لێ دەکا و مەرحەبای دەکا و هەمووی دەڵێن ئەم ڕۆحە پاکە کێیە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم ڕۆحەکە بەرز دەبێتەوە بۆ ئاسمان دەفەرمێ کاتێک کە دەگاتە ئاسمانی یەکەم ئاسمان یەکەم هەمووی دەرگاوشتی هەیە مەلایکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ دەیپارێزن و حەرەسن داوا دەکا ئەو مەلایکانەی کە ڕۆحەکەی ئەو ئینسانە ئیمانداران پێیە دەڵێن دەرگامان بۆ بکەرەوە ڕۆحمان پێ ڕۆحی فەڵان کەسمان پێ فڵان کەس بەڕێزە و خۆشەویستی خوایە ئیماندارە بەهشتیە ڕۆحی ئەومان پێیە داوا دەکەن لە دەرگاوانی ئاسمان یەکەم دەرگایان بۆ دەکرێتەوە هەمویان دوعای خێری بۆ دەکەن و دەڵێن ئەم ڕۆحە پاکە کێیە دەچنە ئاسمانی دووەم دەرگایان بۆ دەکرێتەوە ئاسمانی سێم چوارەم پێنجەم شەشەم حەوتەم خۆزگەمان بۆ کەسانە بێ ئینسانێک لە دنیادا خۆی ناسیوە ئەگەر چەند کاتێکی کەمیش بێ مەلایکە ئەو ڕۆحەی دەبات هەتا دەرگای ئاسمانی حوتەمیشی بۆ دەکرێت و دەچێتە خزمەتی خوای پەرۆدگار لە سەروی عەرشەوە ئەو ڕۆحە پاکە خوای پەرۆدگار دەفەرمێ ناوی عەبدەکەی من لە عیلیین کە پلەی بەرزی بەهەشتە لەوێ ناوی عەبدەکەی من بنووسن لاشەکەی بگەڕێنەوە بۆ سەر زەوی چونکە من لەوانم لە زەوی دروست کردووە دەبێ بچن ناو زەوی لەوێشەوە زیندویان دەکەمەوە ئەمە ڕۆحی ئینسان ئیماندارە تۆ ئیماندار بە واللهی دوای مردنت ئەو کاتەی خەڵکی شیوەنت بۆ ئەکا ڕۆحەکەت لە خزمەتی خوای پەروەردگارایە واللهی ئەو کاتەی خەڵکی خەمت بۆ دەخوا فڵان کەس گوناحە خۆڵمان کرد بەسەریا گوناح نییە من و تۆ گوناحین ئەوەی خوا لێ ڕازی بێ گوناح نییە بەراوەیە سەربەرزە سەرفرازە بۆیە مردن زۆر خۆشە بۆ ئینسانی ئیماندار. بەڵام بۆ ئینسانی زاڵم و ستەمکار و بێدین و خوانەناس مردن سەرەتای نەگبەتی و نەهامەتێکەیە خوا بمان پارێزی بەڵێ تۆ گەر پێت خۆشە لە هەر حوت ئاسمانەکە بەڕێ بکری هەمووی مەلایکە دوعای خێرت بۆ بکە هەمووی پێشوازیت لێ بکە دوای خوای پەروەردگاریش بفەرمی عەبدەکەی من لە فڵان پلۆپای بەهشتا ناوی بنووسن پلەی بەرزی بدەنێ لە پلە و پایەکی بەرزە دایبنێن چونکە ئینسانێک ئەوەندە ڕۆحەکەی پاک بێ هەر حەوت دەرگای ئاسمان ببڕێ بڕوات شایستەی ئەوەیە پلە و پایەی بەرز بێ بەڵێ بۆ لە دەست خۆمانی بدەین بۆ ئەم دنیایەکە هیچ قیمەتێکی نییە.